ئەم ساڵ لە 2023 ئاستی گەشتیاریمان گەیشت بە 7 ملیۆن و 200 و ئەوەندە یعنی واتە زیاتر لە 7 ملیۆن گەشتیار. بەڵام بابەتێکەیە کە دەمەوێت سەرنجی میدیاکارانی پێڕاگەیانم ئەویش ئەوەیە بەڕاستی ئەوەی جێگای دڵخۆشی ئێمە و سوپاسی هاوڵاتیانی هەرێمی کوردستانەکەین کە ئاستی ڕۆشنبیری گەشتیاری کوردستانی واتە ناوخۆی هەرێمی کوردستان واتە گۆڕانکاری لە ناو پارێزگاکانە ئاستێکی باشی بڕیوە. جگە لەو 7 ملیۆن و نیوەی کە گەشتیاری پارێزگاکانی ناوەڕاست و باشووری عێراق و گەشتیاری وڵاتانی کەندا و وڵاتانی ئاسیا و وڵاتانی ئەوروپا ڕویان کردوتە شارەکانی کوردستان، زیاتر لە 2 ملیۆن گەشتیار کە ناویانە نین سەردانی کرد لە پارێزگاکانی هەرێمی کوردستان خەرجیەکانیان لە ناوخۆی هەرێمی کوردستان بەکارهێناوە. واتە ئەم ساڵ زۆرترین گەشتیارمان لە پارێزگاکانی بنمونە لە سلێمانی و گەرمیان و هەڵەبجە چوونەتە زاخۆ و دهۆک، بە پێچەوانەوە لە سۆران و هەولێر و زاخۆ و دهۆک چوونەتە سلێمانی و هەڵەبجە. داهاتی گەشت و گوزار لە ساڵی 2023 بە بەراورد بە 2019 لە 117 زیادی کردووە. بە فەرمانێکی سەرۆکاتی ئەنجومەنی وەزیران کە ڕێژەی لە 175 دەستنیشان کراوە لە 125 دەبێ گەشتی ینی دەستی کاری بیانی بن. ئەمڕۆ ئێمە لە هەرێمی کوردستان و لە بەڕێوەبەرایەتەکانی گەشت و گوزار توانیومانە ئەمە بیچەسپێنین ناڵێن بە ڕێژەی لە 175، بەڵام لە ئێستادا دەتوانین بڵێن نیوە بە نیوە دەستی کاری کوردستانیمان زیاد کردووە لە چالاکیە گەشتیارەکانی کە پەیوەستە بە کەرتی گەشت و گوزارەوە.